بابەتی تەندروستی ئەمڕۆمان باسکردنە لە حاڵەتێک کە خۆی نیشانەیە بۆ نەخۆشی ئەویش تایە بە تایبەتی لەوەتەی کۆرۆنا نەخۆشی کۆرۆنا بڵاو بۆتەوە تا جێگەی مەترسیە بۆ هەموو لایەکمان و لە مناڵ و لە گەورەشا ئەمڕۆ باس بە گشتی لە تا ئەکەین بزانین کەی جێگەی مەترسیە تا کە لە کەسێکا ڕوویدا و زیاتر قوڵەبینەوە باس لە تای ماڵتا ئەکەین بزانین نەخۆشیەکە چیە نیشانەکانی چین و هۆکارەکانی چین و دواتریش باس لە چارەسەرەکان ئەکەین بە میوانداری دکتۆر هاوژین فازیل مەحمود کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی هەناوین بەخێر بێی دکتۆر بەیانیت باش. بەیانی باش خۆش بێی زۆر سپاس. دکتۆر سەرەتا با بە گشتی لە تاوە دەست پێ بکەین بزانین تا چیە و کەی دروست ئەبێت؟ تا بریتیە لە بەرزبوونەوەی پلەی گەرمی لەش یانی کاتێک کە پلەی گەرمی بەرز ئەبێتەوە تا دروست ئەکات تا خۆی نیشانەیە نەخۆشی نیە بەڵام کاتێک کە تا هەبوو ئەبێ ئەو کەسە بزانێت کە نەخۆشە نەخۆشیەکی هەیە پێویستی بە چارەسەری پزیشکی هەیە تا هەنێک جار بریتیە لە شەڕی لەش لەگەڵ بەرگری لەش کۆندامی بەرگری لەش لەگەڵ بەکتریا و لەگەڵ ڤایرۆس و لەگەڵ مشەخۆرەکانە کە تووشی لەش ئەبن لە ئەنجامی ئەم شەڕەیە تا دروست ئەبێت بۆی بەکتریاکە لە ناو بەرێت بۆی ڤایرۆسەکە لە ناو بەرێ لەبەر ئەوەیە هۆکارەکەی دروست ئەبێت و لەو پلە گەرمیە پێویستە ئەو بەکتریا لە ناو بچێت ئەو ڤایرۆسە لە ناو بچێت لە ئەنجامی ئەوە پلەی گەرمی بەرز دەبێتەوە بەکتریاکە لە ناوەچێت مرۆڤەکە هەست بە تا ئەکا. بەڵێ باشە کەی بزانین تا جێگەی مەترسیە؟ هەموو تایەک نەخۆشیە یانی ئەمە هەنێک جار کاتێک کە پلەی گەرماکە زۆر بەرز ئەبێتەوە مەسەلەن کە ئەگاتە نزیکی سەروو 39 سەروو 39 و نیو و بەپێی تەمەنەکە کاتێک کە مەسەلەن ئەگەر کەسێکی گەنج تووشی تا ببێت کەمتر مەترسیدارە لەوەی کە کەسێکی پیر تووشی ئەبێت بۆچی؟ لەبەرئەوەی کە کەسێکی پیر تووشی تا ئەبێت تووشی خڵەفان ئەبێت تووشی بیرچوونەوە ئەبێت تووشی حاڵەتێک ئەبێت پێی ئەڵێن confusion ڕەنگە کەسەکە خۆی هەوکردنێکی میزەڵانی هەبێت بەڵام کە یە بۆ خەستەخانە ئەڵێ وەڵا دکتۆر کەسوکار ئەڵێ نامان ناسێتەوە یا کەسەکە نازانێت بچێتەوە بۆ ماڵەوە یا قسەیەک ئەکات قسەی بڵێ ناڕێکە قسەکانی یا لە مناڵە کاتێک کە مناڵێکی ساوا کە لە تەمەنی شەش مانگی بۆ پێنج ساڵی تووشی بەرزبوونەوەی پلەی گەرما ئەبێ ئەم مناڵە ڕەنگە لە ئەنجامی بەرزبوونەوەی پلەی گەرماکەوە تووشی گەشکە ببێ بۆیە کەسوکارەکە وا ئەزانن کە مناڵەکەیان تووشی کێشەیەکی مێشک بووە بەڵام لە ڕاستییا ئەوە هۆکارەکە بەرزبوونەوەی پلەی گەرماکەیە وای کردووە کە ئەو مێشکە تەحەمولی ئەو بەرزبوونەوەی پلەی گەرمایە نەکات و بە هۆکاری گەشکە دەریبڕێت. لەبەرئەوە هەموو بەرزبوونەوەیەکی پلەی گەرما کە لە توان بڵێم لە پلەیەکی زیاتر لە نۆرماڵ بەرز بێتەوە ترسناکە، ئەگەر زۆر بخایەنێت ترسناکە، ئەگەر ئەمسەر و ئەوسەری ژیان بێت یانی کەسێکی زۆر زۆر مناڵ بێت یاخو کەسێکی زۆر پیر بێت ترسناکە. باشە هەموو کەسێک پێویستە کە ئامێری گەرمی پێو لە ماڵەکەیا هەبێت و بزانێ کە کاتێ یەکێک نەخۆشەکەی تای چەنە و کەی پێویستە بچیت بۆ لای پزیشک؟ بەڵێ بەنیسبەت ئامێری گەرمی پێوەوە شتێکی زۆر باشە کە لە ماڵا هەبێ و شتێکی هەرزانە و بەکارهێنانیشی زۆر ئاسانە. زیاتر ئێستا ئەوەی کە بەکاریەت ئەوانەن کە ئەچێت لە بن باڵ بەکارئەهێنرێ بەڵام ئەوە مهمە کە ئەو کەسەی کە بەکارێنێ بزانێت کە لە کاتێکا کە دەرەجەکە ئەپێوێت ئەبێ نیو دەرەجەی بخاتە سەر کاتێک کە تۆ بۆ پلەی گەرمای بن باڵ مەسەلەن کە سەیرەکە 36 و نیو نووسراوە یا 37 نووسراوە یا 37 و نیو نووسراوە ئەبێ زائیدی بکا کۆی بکاتەوە لەگەل نیوی ترا باشە ئەمە ئەمە بۆ پلەی چییە؟ گەرماکە دەرەچێت بەو شێوەیە خۆی پلەی وا حساب بەڵێ ئەکرێ؟ پلەی گەرمای دەم هیچی لێ زیا و کەم ناکرێ پلەی گەرمای بن باڵ نیوی بۆ زیا ئەکرێ پلەی گەرما هەنێ جار لە مناڵا لە ڕێگەی کۆمەوە ئەپێورێ لەمەیانە نیوی لێ کەم ئەکرێتەوە ئەمە پلەی گەرمای ڕاستەقینە کە دەرەخا ئەبێ بزانین کە ئێمە تا چییە و گەرم هەستکردن بە گەرما چیە مەسەلەن کاتێک تۆ لە شوێنێکی گەرمای ئەگەر شوێنەکە گەرم بێ هەست بە گەرماکەی بەڵام شەرت نییە تات هەبێ بۆی بزانی تات هەیە ئەبێ پلەی گەرمی خۆت بپێوی لە ماڵەوە و بۆ جیهازش ئەپێورێت کەواتە بوونی لە ماڵەوە شتێکی پێویستە. باشە کەی پێویستە بچین بۆ لای پزیشک؟ ئەکەوێتە سەر ئەوەی لەگەڵ تاکە چ نیشانەیەکی ترمان هەیە ئەگەر کەسەکە مەسەلەن بەهۆی تاکەوە نەتوانێت نان بخوات نەتوانێت ئیش و کاری ڕۆژانەی خۆی بەڕێ بکە ئەمە پێویستە بچێت بۆ لای دکتۆر. ئەگەر کەسەکە نەخۆشیەکی تری درێژخایەنی هەبوو یاخود کەسەکە تاکەی بۆ چەند ڕۆژێک مایەوە یان کەسەکە وەکو باسم کرد کەسێکی پیر بوو ئەمانە باشترە زووتر سەردانی پزیشک بکەن وەک لە کەسێکی گەنج بەڵام ئەگەر کەسێکی گەنجیش بۆ چەند ڕۆژێک تای هەبوو ئەمە نیشانەیە بۆی کە ئەو کەسە نەخۆشیەکی هەیە ئەجا نەخۆشیەکە ڕەنگە هەوکردنێکی ڤایرۆسی قوڕگ بێ یا هەوکردنێکی گەدە بێ لە ئەنجامی ڤایرۆسەوە کە هیچ دەرمانی پێویست نییە و ڕەنگیشە نەخۆشییەکی زۆر زۆر خراپ بێ کە ڕەنگە شێرپەنجە بێ یانی هەردوو نەوعەکە ئەکات ئایا کەسەکە نەخۆشییەکی درمە کە تووشی بووە یان نەخۆشییەکی زۆر زۆر قورسە و تەشخیصکردنەکەشی زۆر زۆر قورسە هەنێ جار بۆی کە کەسێک بزانیت تاکەی هۆکارەکەی چییە بە چەند ڕۆژێکی زۆر و بە چەند فەحسێکی زۆریش ناگەیتە ئەنجام لەبەرئەوە تەشخیصکردنی هەموو تایەک هەروا ئاسان نییە. باشە لە ماڵەوە ڕەنگە هەندێک کەس تای لێ بێت دەرمان بەکار بێنێ ئەو دەرمانانەی کە ڕێگە پێدراون بە بەکارهێنانی تا لە ماڵەوە کامانەن و بۆ ماوەی چەندێک ئەتوانین بەکاری بێنین؟ بەڵێ بە نیسبەت ئەو دەرمانانەی کە دژی تا بەکارێن بریتیە لە پارێستۆڵ پارێستۆڵ ئەتوانرێ بەکار بێنرێ پرۆفین ئەتوانرێ بەکار بێنرێ پرۆفین لە کەسێکا کە پێشتر نەزیفی مەعیدەی نەبووبێ پێشتر تووشی برینی گەدە نەبووبێ یا هیچ برینێکی لە کۆندامی هەرسا نەبێ یاخود هەست کێشەی ڕەبووی نەبووبێ ئەمانە دەرمانی پرۆفین یا ئەو کەسە ئەو دەرمانانەی کە لە پرۆفین ئەچن نابێت لەو نەخۆشانەیا بەکاربێن بەنسبەت پاراستۆڵەوە پاراستۆڵ ئەو کەسانەی کە کێشەی جگەریان هەیە نابێت بەکاربێنێت ئەتوانرێت پاراستۆڵ بەکاربێنێت ڕەنگە بۆ ڕۆژێ بۆ دوو ڕۆژ بتوانێت خۆی بەکاری بێنێت ئەگەر لەوە زیاتر دەرمانەکەی بەکارهێنا و تاکەی چاک نەبوو ئەو کاتە پێویستە بۆی کە نەخۆشیەکە بدۆزرێتەوە چونکە ئێمە دوو نەوع چارەسەرمان هەیە چارەسەرێکمان هەیە بریتیە لە چارەسەری نیشانەکان چارەسەرێکمان هەیە بریتیە لە چارەسەری نەخۆشی خەڵکی ئێمە بەدوای چیا ئەگەڕێ بەدوای چارەسەری نیشانەیە ئەگەڕێ سەری یەشێت دەرمانێکی سەرێشە بخوا بۆی چاک ببێ بەڵام نازانێ بۆ سەری یەشێ یاخود تای لێیەت دەرمانێکی تا بخوا تاکەی دابەزێ ئەمڕۆ با دابەزێ بەیانی دابەزێ بچێ ئیش و کاری خۆی بکا بەڵام دوو بەیانی بە قورستر یاخو بە نەخۆشیەکی شاراوەتر دەرەکەوێتەوە کە ڕەنگە ژیانی بخاتە مەترسیەوە کەواتە ئەو دەرمانانەی کە لە ماڵەوە بەکاردێن تەنها ئەو دەرمانانەن کە نیشانەکان چارەسەرەکە ئەو دەرمانانە نین کە نەخۆشیەکە چارەسەر کەواتە گرنگترین شت ئەوەیە کە نەخۆشیەکە چارەسەر بەڵێ تەبعەن چونکە دوایی هەڵئەیاتەوە ڕەنگە بە قورستر هەڵباتەوە هەنێ جار هەیە دەرمان هەیە مەسەلەن کەسەکە ئەچێت بۆ لای یاریدەدەرێکی پزیشکی یا هەر کەسێک لەو بارەیە ئیشەکە ئەچێت دەرزیەک لە خۆیان خەڵکەکە پێڵێ دەرزی تێکەڵە ئەم دەرما ئەم دەرزیە کاتێک کە لە خۆی کە لە خۆی ئەیات تەبعەن بۆ چەند وەختێک دوای ئەوە بە ماوەیەکی زۆر کورت هیچ نیشانەیەکی نامێنێت کەسەکە وا ئەزانێت چاک بووەتەوە چاک بووەتەوە بەڵام ڕەنگ نییە چاک بووبێتەوە یەکەم ماکی دەرمانەکان زۆر زۆر قورسە ڕەنگە تووشی شەکرە و زەختی بکا دووەمیش ڕەنگە نەخۆشەکە بشارێتەوە نەخۆشیەکی زۆر زۆر قورسی هەبووبێت نەخۆشەکە بشارێتەوە چونکە هەستکردن بە نەخۆشی هەستکردن بە ئازار و بە تا ئەمانە شتێکی باشە بۆ ئینسان بۆی ڕاستە. ئەوە ئەگەڕێ بەدوای چارەسەرە نەخۆشیەکەی چارەسەر ئەکات کاتێک کە نەخۆشیەکەی چارەسەر نەکرد بە شتێکی زۆر قورس کە ڕەنگە ژیانی بخاتە مەترسیەوە یاخود بۆ فەترەیەکی زۆرتر نەخۆشی بخات جارێکی تر دەرەکەوێت و ئەنجا ئەبێ بچێ بەلای پزیشک کەواتە لە لە بیدایەتەوە ئەو دەرمانانەی کە نەخۆشیەکە ماسکەکان کە نەخۆشیەکە ئەشارنەوە بەکارهێنانی باش نییە تاوەکو نەگەیتە دەستنیشانکردنی دیاریکراوی نەخۆشیەکە. پێم خۆش بوو باسی ئەو دەرزی تێکەڵەیەو کرد لەلای خۆمان زۆر زۆر باوە بە تایبەتی لای بەتەمەنەکان کە نیشانەیان بێ یەکسەر ئەچن دەرزیەکی بەڵێ زۆر زۆر تێکەڵەیان خراپە ئەخۆن. ڕەنگە بڵێم خەڵکێکی زۆر لە کوردستانە بەهۆی ئەوەوە تووشی شەکرە بووبێ چونکە ئەو دەرزییە ماددەی ستیرۆیدی تیایە ماددەی ستیرۆیدیش ئەگەر بۆ چەند جارێک بەکار بهێنرێ ڕەنگە بێتە هۆی دروستبوونی شەکرە یانی ئەو شەکرە بەداخەوە. زۆرەی کە لە کوردستانا ئەبینرێ ڕەنگە هۆکارەکەی زیادبوونی کێش و بەکارهێنانی ئەو دەرزییە بێ یانی ئەوە هۆکارێکی یانی دیاری زۆر زۆرە خەڵکیش زۆری حەز لێیە لەبەرەوەی پێی چاکەبێتەوە نیشانەکانی نامێنێ بەڵام نەخۆشیەکەی چارەسەر نەبووە دوای فەترەیەکی تر ڕەنگە بە نەخۆش بڵێن ئەگەر کەسێک تای ماڵتای هەبێ با ئەمڕۆ باسی تای ماڵتا بێت تای هەیە ئەچێ ئەو دەرزیە لە خۆی ئەیات تاکەی نامێنێ بەڵام تای ماڵتا نەخۆشیەکی درێژخایەنە بەڵێ جارێکی تر دروستە بێت و چارەسەرەکەی وەختێکی زۆری ئەوێت کاتێکی زۆری و دەرمانێکی زۆری ئەوێت هەروا ئاسان نییە بە دەرزییەک و بە دوو دەرزی چارەسەر ببێت. بەڵێ هیوادارم کە زۆرترین کەس بینەر و بیسەری ئەم قسانەی تۆ بووبن لەبەرئەوەی زۆر زۆر گرنگە. جا ئێستا با بێینە سەر بابەتە سەرەکیەکە و بابەتە وردەکەمان ئەویش تای ماڵتایە بزانین تای ماڵتا چیە حومەی ماڵتا و هۆکارەکانیش دوای باسەکەین. تای ماڵتا نەخۆشییەکی درمە یان خۆشییەکی گواستراوەیە لە ئاژەڵەوە ئەگوێزرێتەوە بۆ مرۆڤ. یەکێکە لەو نەخۆشیانەی کە لە ئاژەڵەوە گوێزرێتەوە بۆ مرۆڤ، زۆرترین نەخۆشیشە کە لە ئاژەڵەوە ئەگوێزرێتەوە بۆ مرۆڤ. بەهۆی بەکتریاوە تووشی مرۆڤ ئەبێت و بەکتریاکەش ناوی بڕۆسێلایە. نەخۆشەکە بە ئینگلیزی بە ناوی بەکتریاکە پێڵێن brucellosis و بۆیە پێڵێن تای ماڵتا یەکەمجار لە سەربازە بەریتانییەکان لە دوورگەی ماڵتا دۆزرایەوە. ئیتر ئەوە یەکێکە لە نەخۆش ناوەکانی، چەند ناوێکی هەیە. ئەجا پێی وترێت تای دەریای سپی ناوڕاست یاخو تایەک کە زۆر گۆڕانکاری لە خۆیا ئەکا. و یاخود پێوترێ بڕۆسێلا، نەخۆشی بڕۆسێلا، ئەمە چەند ناوێکە کە بەم نەخۆشییە ئەوترێ و بەهۆی بەکتریاوە تووشە بێت، لە ئاژەڵیشەوە ئەگوێزرێتەوە بۆ مرۆڤ. لای خۆمان زیاتر بە حومەی ماڵتا باوە ناوە عەرەبیەکەی. باشە بزانین هۆکارەکانی بە وردتر باسی کەین. هۆکارەکانی ئاژەڵە ئەگوێزێتەوە بۆ مرۆڤ. چی ئاژەڵەکە ئەیگوێزێتەوە بۆ مرۆڤ؟ سێ شت، یەکەمیان شیری ئاژەڵەکە یا ئەو شتانەی کە لە شیر دروست ئەکرێ. ئەگەر ئاژەڵەکە نەخۆشی بڕۆسێلای هەبێ و شیرەکەی بەکتریاکەی تیایە ئەگەر ئەم شیرە pasteurization ی بۆ نەکرێت نەکوڵێنرێت تا دەرەجەی کوڵان یا بە ساردی بخورێتەوە ئەوە ڕەنگە کەسەکە تووشی بڕۆسێلا بکات یەکێکی تر گۆشتی ئاژەڵەکە ئەگەر نەکوڵێنرێ بە شێوەیەکی گونجاو یان هەنێ شوێن هەیە لە عالەمە بە کاڵی شتەکان ئەخۆن ئەمانە ڕەنگە تووشی. یاخود زۆر زۆر نایکوڵێنن ئەمە تووشی بڕوسیلا ئەبێ یا ئەو شلەمەنیانەی کە لە ئاژەڵەکە یەتە دەرەوە جا میزە یاخود لیکە یا ئەمانەیە ئەوانەش ئەگەر مرۆڤ بەرکەوتنی هەبێت لەگەڵ ئاژەڵێکی تووشبووە ئەوانەش تووشەبێت واتە هۆکارەکانی گواستنەوەی نەخۆشیەکەیە. باشە لای خۆمان بە پێی تەجروبەی خۆت لەگەڵ نەخۆشەکانتا تا چەند مەترسیە با بڵێین بەرهەمە سپیایەکان کامیان زیاتر مەترسیە بۆ توشبوون بە تای ماڵتا؟ بە شێوەیەکی گشتی تەسەورەکەم هەموویان مەترسیدار بن بەس زیاتر ڕەنگە بڵێم پەنیر لە هەموویان زیاتر لەبەرئەوەی پەنیر بە ساردی ئەخورێت شیر هەنێ جار زۆربەی جار ئێمە لە ماڵەوە گرمی ئەکەینەوە یا گەرم ئەکرێتەوە ئەگەر هین بێ بەڵام بە شێوەیەکی گشتی هەموویان مەترسیدارن بەڵام هەموو مادەیەکی سپی مەترسیدار نییە ئەسڵەن پێویستە بشخورێت بەڵام بە شێوەیەکی مەزبوط دروست بکرێت واتە ئێمە نابێ بڵێین شیر نابێ بخۆین یا ماست نابێ بخۆین یا پەنیر نابێ بخۆین لەبەرئەوەی تووشی حمەی ماڵتا نەبین نە پێویستە بیخۆین بەڵام پێش ئەوەی کە بیخۆین بزانین لە چ سەرچاوەیەکەوە دروست کراوە و دروستکردنەکەی چۆن بووە پێویستە دروستکردنەکەی باش بێت تاوەکو ئێمە بیخۆین چونکە پێویستە بۆ ژیان. ڕاستە باشە با باس لە نیشانەکانی حمای ماڵتا یاخود تای ماڵتا بکەین. بەڵێ بەنسبەت نیشانەکان ناوی خۆی بە خۆیەتی تای هەیە کەسەکە تایەکی بێزارکەری هەیە و لەگەڵیشی ئەم تایە بە چی جیا ئەکرێتەوە زیاتر لەگەڵیا کەسەکە هەست بە عەرەقکردنەوە ئەکا لە شەوانە ئەنجا ئەو هۆکارانەی کە ئارەقکردنەوە لە شەوانە دروستەکەن زۆرن و هەمووشیان شتی باش نین، شتی خراپن، نەخۆشی مەترسیدارن. کەواتە ئەگەر کەسەکە تایەکی زۆری لێیەت و لەگەڵیشی شەوانە عەرەق زۆر ئەکات یانی ڕەنگە وای لێبێت جلەکانی بگۆڕێت لە ئەنجامی عەرەقکردنەوەی زۆر و گیانی دایمە داهێزراوە، لەشی یەشێت، ماندووە، شەکەتە و لەگەڵیشی جومگەکانی دایمە یەشێت، چونکە تای ماڵتا تووشی چەند ئەندامێک ئەبێت لە لەشە، یەکێک لەو ئەندامانە ئەندامی جومگەکانە، جومگەکانی یەشێت، ڕەنگە وای لێبکات نەتوانێت بڕوات، بشەلێت، ئەگەر تاکە زۆر بەقوەت بێ یا ئازیەتی جومگەکانی بات کە لە مەنتیقەی حەوزایە، ڕەنگە نەتوانێت بجوڵێت، ڕەنگە تای ماڵتا لە لای زۆرترین پزیشک بمیرێ، ڕەنگە پزیشکی جومگە و ڕۆماتیزم و شکاوی نەخۆشی تای ماڵتا ببینێ، ڕەنگە پزیشکی کۆئەندامی میز و میزەڕۆ ببینێ لە ئەنجامی ئاوسانی گونەوە. ئەمە ئەچێ بۆ لای ئەو وا ئەزانێ هۆکارەکەی لە ئاژەڵیشا بە هەمان شێوە ئەو نیشانانە دروست دەکا لە نێرەیا بەڵێ. ڕەنگە هۆکارەکەی بچێتە لای دکتۆری مێشک و دەمار بەکتریاکە بچێتە ناو خانەکانی مێشکە و تووشی نەخۆشی مێشکی بکات ڕەنگە بچێتە لای دکتۆری دڵ بێتە هۆی هۆکارێک بۆ ئەوەی هەوکردنی ماسولکەکانی دڵ و هەوکردنی پەردەکە پەردەی ناوەوەی دڵ کە ئەمە هۆکاری مەترسیداری نەخۆشی بڕوسێلایە، ڕەنگە نەخۆشەکە پێی بمرێ، یانی هۆکاری مردن لە بڕوسێلایە بریتیە لە هەوکردنی دڵ، واتە تووشی چەند ئەندامێک ئەبێ، بەڵام دیارترینیان بریتیە لە تا، بریتیە لە عەرەقکردنەوەی شەوانە، هەنێ جار بریتیە لە هێڵنج و ڕشانەوە و سکچوون، چونکە بەکتریاکە لە ڕێگەی دەمەوە ئەچێتە ناوەوە، یەکەم شوێن کە تووشی نەخۆشی ئەبێ بریتیە لە گەدە. واتە گەدە کاتێک کە نەخۆش بوو کەسەکە نانی پێ ناخورێ، ئەڕشێتەوە، هێڵنجی هەیە، ئەمە نیشانەکانە. باشە ئەو کەسەی بۆ نمونە سەرەتا تای هەیە و ئارەقی شەوانەی هەیە و نیشانە سوکەکانی هەیە ئەگەر چارەسەری نەکا ئەچێ بۆ ئەندامەکانی تری لەش یان خۆی هەر یەکەم جار ئەچێ؟ خۆی نەخۆشی تای ماڵتا کێشەکەی لە دوو شتە یەکەم درەنگ دەرئەکەوێت دووەمینیشی بۆ فەترەیەکی زۆر ئەمێنێتەوە درەنگ دەرکەوتنەکەی کاتێک کە نەخۆشیەک کە ئەچێتە ناو بەکتریاکە لە ڕێگەی دەمەوە ئەچێتە ناو گەدە خانەیەک هەیە تایبەتمەندە بە بەرگری لە جسمی ئینسانا ناوی ماکرۆفیجە ئەم خانەیە ئەو بەکتریا ئەناسێ ئەچێ ئیگرێت ئەیبات بۆ جگەر ئەیبات بۆ سپڵ ئەیبات بۆ خانە لیمفاویەکان لەم خانەیە ئەمێنێتەوە بۆ فەترەی دوو بۆ چوار هەفتە ئەمێنێتەوە ئەم پێڵێ ماوەی هەڵاتنی نەخۆشیەکە یانی ئەم بەکتریایە لە ناو لەشی مرۆڤەکەیە مرۆڤەکە هەستی پێ نەکردووە نیشانە دروستەکات خۆی گەورە ئەکا خۆی بەهێزەکە خۆی زیا ئەکات کاتێک کە دەرئەکەوێت کەسەکە کە نیشانەکانی دیار دەرکەوت یەعنی بەکتریاکە لە ناو خوێنیا بڵاو بۆتەوە ئەمە یەک دووەمینیشی بۆی بەکتریاکە لە ناو بچێ بە دەرمانێکی کەم لە ناو ناچێت چونکە لە ناو خانەکانا ئەمێنێتەوە تەنها لە ناو خوێنا نییە ئەبێت تۆ دەرمان بێ بە نەخۆشەکە چ بەکتریاکە لە ناو خان لە ناو خوێنا نەیەڵی هەنجار لە شیکاری بۆ کەی نەخۆشیەکە نەماوە و چ لە ناو خانەکانا نەمێنێ چونکە لەگەڵ ناو خانەکانا مایەوە ئەم بەکتریایە موحتەمەلە جارێکی تر و بە شێوەیەکی تر و لە کاتێکی تری ژیانی کەسەکەیا دەرکەوێتەوە. کەواتە بۆیە ئەو نیشانانەی بیدایەت چارەسەری ئەوێ یەکسەری ئەوە نییە بڵێی وەڵا ئەم نیشانانە تەنها بە حەبێکی پاراسیتۆل من با بەڕێی بکەم نا ناتوانێ. بەڵێ باشە گواستنەوە لە مرۆڤ بۆ مرۆڤ هەیە؟ بەڵێ گواستنەوە لە عەینەن شت ئەگەر کەسەکە لەگەڵ ئەو شلانەی کە لە لەشی مرۆڤەکەیا بەرکەوتەی هەبێ ئەمە یەکەم دووەمینی لە ڕێگەی خوێنەوە ئێمە. ڕۆژانە فەحسەکەین شیکاریەکەین بۆ کەسانی کە خوێنە بەخشن یەکێک لەو شیکارانەی کە ناکرێت شیکاری بڕۆسێلایە باشتر ئەو کەسی پێویستە بکرێت باشتر ئەو کەسی کە تووشی حمەی ماڵتا بۆ لە ژیانە خوێن نەبەخشێ چونکە ڕەنگە ئەو کەسە بێتە هۆکار بۆ گواستنەوەی حمەی ماڵتا بۆ کەسێکی تر کاتە لە ڕێگەی شلەوە ئەگوێزێتەوە کە یەکێک لەوانە خوێنە باشترین شت ئەوەیە کەس ئەو کەسانی کە حمەی ماڵتایان هەیە خوێن نەبەخشن بە شێوەیەکی گشتی گواستنەوە لە مرۆڤ بۆ مرۆڤ زۆر نییە وەکو لەوەی لە ئاژەڵەوە بۆ مرۆڤە. باشە دکتۆر قسەیەک هەیە باوە ئەڵێن تای ماڵتا یاخود حمەی ماڵتا وەرزی تایبەتی خۆی هەیە ئایا وایە وەرزی تایبەتی هەیە بۆ نمونە لە بەهارانە زۆر زیاکا و یاخود لە پایزانە یان لە وەرزێکی نا ترا هیچ شتێکی هیچ وا نییە بەڵام ڕەنگە لەبەر ئەوە بێ لە بەهارانە لەبەرئەوەی لە بەهارا خەڵک زیاتر پەنیر ئەخوا زیاتر ماست ئەخوات ئەو شتانە زۆرتر دەرەکەوێ لەو فەسڵەیا زۆرترە لەو وەرزەیا زیاترە زیاتر شیر هەیە لەبەرئەوە ڕەنگە هۆکارەکە ئەوە بێ گینا بڵێی من لەبەرئەوەی حمەی ماڵتام لە بەهارا گرتووە هەموو بەهارێ تووشی ئەم قسەیە زۆر باوە هەموو بەهارێ تووشی حمەی ماڵتا بم یا هەموو بەهارێ تووشی گرانەتا بم ئەم شتە ڕاست نییە ئەمە زۆر جار نەخۆش هەم لەلایەن ڕەنگە پزیشک بێ یا لەلایەن معاون طبی بێ لە هەر کەسێکە بێ ڕەنگە ئیستغلالیش بکرێ بەم حاڵەتە کە هەموو ساڵێک فەحسێکی گرانەتایە فەحسێکی حمەی ماڵتای بۆ بکرێتەوە بڵێن تۆ حمەی ماڵتاکەت هەڵیاوەتەوە نا ئەبێت تۆ نیشانەکانت هەبێ و ئنجا بزانین کە ئایا نەخۆشەکەت هەڵی یاوەتوە یا هەڵی ناوەتوە. باشە با خۆپارێزیەکانمان ماوە لەگەڵ چارەسەرەکان جا تۆ پێت خۆشە کامیان لە پێشا باس کەین وەبزانم خۆپارێزیەکە باشترە لە چارەسەر خۆپارێزەکە کردن یان هەر ئەو هۆکارانەی ئەبنە هۆکاری دروستبوونی نەخۆشیەکە بتوانین خۆمانی لێ بپارێزین تەبعەن ئەو کەسانەی کە زۆر باو تووشی ئەم نەخۆشیە بن بریتین لەو کەسانەی کە لەگەڵ ئاژەڵە مامەڵە ئەکەن کە بریتیە لە شوان، لە قەساب، لە دکتۆری ڤێرتێنەری، ئەمانە موحتەمەلن زیاتر وەک لە کەسێکی تر. لەبەرئەوە ئەم کەسانە پێویستە خۆیان بپارێزن. ئەکرێت ئاژەڵەکە وا لێ بکەین ئاژەڵەکە تووش نەبێت لە بیدایەتا بەوەی کە ڤاکسینی بۆ بەکاربێنین. ئەگەر ئاژەڵەکە تووش ڤاکسینمان بۆ بەکارهێنا و ئاژەڵەکەمان تووش نەکردووە هەموو خۆپارێزەکانی تر ئەتوانین بوەستێنین. کەواتە یەکەم ئاژەڵەکە تووش نەکەین، دووەم ئەو کەسانەی کە بەرکەوتەیان هەیە لەگەڵ ئاژەڵەکە زیاتر خۆیان ئاگایان لە خۆیان بێ و ئەو شیر و ماست و پەنیرەی کە دروست ئەکرێ بتوانرێت بکوڵێنرێت تا دەرەجەی تەواو گۆشت بکوڵێنرێت بایەخ بە پاک و خاوێنی بدرێت ئەمانە هۆکارن بۆ خۆپارێزی لەم نەخۆشیە. باشە باسی ڤاکسینی کرد لە ئاژەڵا بێگومان هەیە بەڵام لە مرۆڤا هەیە؟ لە مرۆڤا ڤاکسین نییە مرۆڤ تا ئێستا ڤاکسینی بۆ نەدۆزراوەتەوە و بڕۆسێلا یەکێکە لەو بەکتریانەی ئەتوانرێ وەکو چەک بەکاربێنرێ یانی لە عالەما وەکو چۆن ئەنتراکس فەترەیەک باو بوو کە وەکو چەکی بایۆلۆجی بەکارێنرا ئەتوانرێ بڕۆسێلاش لەو لەو بابەتانەیەوە ئەچێتە ئەو قایمەیەوە ئەچێتە ئەو لیستەوە کە وەکو چەک بەکاربێنرێ. بەداخەوە هیوادارین کە ڤاکسین بۆ ئەوش بدۆزرێتەوانێ و بە پارێزراو بین هەموومان. دکتۆر با باسی چارەسەرەکان بکەین بزانین چارەسەرەکان چارەسەری چین؟ نەخۆشی تای ماڵتا چارەسەرێکی مسئجە چارەسەرێکی خۆش نییە درێژخایەنە بەڵێ. درێژخایەنە دەرمانەکانی دەرمانێکی ناخۆشن، دەرمانەکانی دەرمانێکن کە ماک دروستەکەن شت نەخۆشەکەی پێ ئیزعاج ئەبێت و دەرمانەکانی زیاد لە دەرمانێک. یەکەم بۆ چارەسەر ئەو نیشانەکان تا بۆ تاکە پاراسیتۆڵ و بۆ کەسێک نان نەخوات ئەکرێت شلەمەنی بخوات ئەکرێت مغەزی بەکاربێنێ و لەگەڵیشی دەرمانەکانی بریتیە لە ئەنتیبایەتیک ئەو ئەنتیبایەتیکانەی کە بەکارێت یەکێک لەو دەرمانانە دۆکسیسایکلینە. دۆکسیسایکلین کێشەکەی لە چییە؟ ئەبێتە هۆی برینداربوونی سورێنچک و گەدە ئەگەر کەسەکە نەزانێت چۆن بیخوات. پێویستە کەسەکە کە حەبەکەی خوارد بۆ ماوەی چارەکێک بۆ 20 دەقە بۆ نیو سەعات پاڵ نەکەوێ و چەند پەرداخێک ئاوی بەدوایە بخوات یانی حەبەکە نەخوات و هیچ ئاوێک نەخوات قوتی با چونکە ئەگەر ئەو دەرمانە لە ناو سورێنچکا شی بێتەوە ئەبێتە هۆی سووربوونەوەی سورێنچک و وا لە کەسەکەکە نەتوانێت نان بخوا و دەرمانێکی تریان ڕیفامپسینە ڕیفامپسین یەکێک لە نیشانە لاوەکیەکان کە دروستەکە بریتیە لە گۆڕینی ڕەنگی میز ڕەنگە ڕەنگی میزەکەی بکا بە پرتەقاڵی یان سوور پێویستە نەخۆشەکە نەترسێ و پێویستە دەرمانەکان بەلانی کەمەوە بۆ دوو مانگ یا بۆ شەش هەفتە بەکاربهێنرێ. بەڵێ تەنها بە شێوەی حەب هەیە دەرمانەکان یان دەرمانەکان دەرزیش؟ دەرزیشی هەیە دەرزیەک بەزم ئێستا زۆر بەکار نایەنێ دەرزیەکە ستریپتۆمایسینە ئەم دەرزیە زۆر کێشە دروست دەکات یەکەم بەکارهێنانەکەی ڕەنگە ئازارێکی زۆر بۆ نەخۆشەکە دروست بکات دووەم زۆر تەئسیر ئەکاتە سەر گوێچکە لەبەرئەوە ئێستا بە شێوەیەکی گشتی حەب بەکارێت چونکە هیچ نەخۆشێک ناتوانێت 15 دەرزی و 20 دەرزی لە فەترێکی زۆرا بەکاربێت چونکە دەرمانەکە بۆ ڕۆژێک و بۆ دوو ڕۆژ نییە بۆ چەند ڕۆژێکە ڕەنگە بۆ شەش هەفتە بۆ دوو مانگ بەکاربێنرێ و ڕەنگە زیاتریش و پێویستە. لە ئافرەتی سکپڕیشا هەنێک دەرمانیان بەکار نێنرێ کە زۆر کاریگەرن، لەبەرئەوە بۆ ئافرەتێکی سکپڕ ڕەنگە دەرمانەکان کاریگەریی ئەوتۆیان لەسەر ئەوتۆی لەسەر دروست نەکەن و چارەسەرەکەی درێژخایەنتر بێت لە کەسێکی تر. باشە تا چەند گرنگە چارەخوازەکان یاخود ئەو کەسانەی کە چارە وەرەگرن بە شێوەیەکی ڕێک و پێک و بەردەوام پابەند بن بەوەی کە دەرمانەکانیان بەکار بێنن؟ ئەمە زۆر زۆر زەرورە. بۆچی زەرورە؟ چونکە ڕەنگە لە هەفتەی یەکەمی بەکارهێنانی چارەسەرەکەیان نەخۆشەکە نیشانەکانی نەمێنێ. کاتێک کە نیشانەکانی نەما وازانێ چاک بۆتەوە واز لە دەرمانەکان بێنێ بڵێ دکتۆر ئەم دەرمانانەی بۆیە بۆم نووسیون بەس بۆ پارەکەم پێ سەرف کە. بەڵام وا نییە. ئەگەر تۆ ئەم دەرمانانە لە وەختی خۆیان بەو شێوەیەی کە دکتۆرەکە پێی وتی بەکاری نەیەنی ئەبێتەوە ئەوەی کە نەخۆشەکە لەم دەقەیا چاک ئەبێتەوە بەڵام بەکتریاکان کە لەناو خانەکانن نامرن. کە نەمرن ساڵێکی تر و کاتێکی تر و جارێکی تر نەخۆشەکە هەڵئەیاتەوە، کە هەڵیایەوە ڕەنگە قورستر هەڵباتەوە یا لە شوێنێکی تر هەڵباتەوە یان درەنگتر تەشخیس بکرێت، ڕەنگە کاتێکی زۆرتر و پارەیەکی زۆرتریش سەرف بکات نەخۆشەکە. کەواتە پێویستە بۆ ماوەی شەش هەفتە بۆ دوو مانگ دەرمانەکان بەکاربێنرێت ئەگەرچی نەخۆشیەکەشی نیشانەکانی نەمابێت، ئا ناڵێم نەخۆشیەکەی چارەسەر نەخۆشیەکەی نەمابێت، ئەڵێم نەخۆشیەکەی نیشانەکانی نەمابێت. کەواتە نەخۆشیەکەی ماوە بەڵام نیشانەکان نەماون. ئەوە هۆکارەکەیە. باشە دەستەکانت خۆش بێت.